لوی دور بێتەوە کاتێ ئەچێ بازار خۆی ئەنووسێنە ئەچێ لەگەڵ دایکە بە بازار خۆی ئەنووسێنە بە دایکەوە یا ئیبا بۆ شوێنێک ئەترسێ دایکی لێجیا بێت و دائیما ئەم حاڵەتە لەوانەیە بەشێک بە لە قەلەقی و لەوانەیە سەرکێشێ بۆ خەمۆکی ئەمە بۆیە وتمان نەخۆشیەکانی مناڵان نەخۆشیە دەروونیەکانی مناڵان لە تەمەنی مناڵیە لە کوڕ زیاترە لە کچ نەخۆشیە دەروونیەکانی مناڵانیش لە مناڵیە دائما نیشانەکانی بەعەکسەوەیەن یعنی قەلەقی لەوانەیە خەمۆکی هەبێتە خەمۆکی لەوانەیە قەلەقی هەبێتە لەوانەیە چقاوەسوویی هەبێتە لەوانەیە ADHD هەبێتە لەوانەیە ئۆتیزمی هەبێتە لەوانەیە شتێکی دی بۆیە تەشخیسکردنی حاڵەتی مناڵ پێویستی بە تیم هەیە بەس تەنها شوێنان قەرار نەدا کۆمەڵ ناسێ لە مەکتەبەکان ناتوانێ یا پزیشکی ناتوانێ خۆی تەنها یا پزیشکێکی مناڵان ناتوانێ یعنی حاڵەتی دەرونی پێویستی بە تیم هەیە پێویستی بە دەروونناس هەیە کۆمەڵ ناس هەیە پێویستی بە عائلەی کەسەکە هەیە پێویستی بە مامۆستاکان هەیە لە مەکتەب چکە ئەوەی بەلای کەم 4-5 سەعات لەگەڵیان حاڵەتەکە بۆی پێویستی بە هەموو ڕێی هەموو لایەنەکان ئەکاتە کەسی خەمۆک لە مناڵیە نیشانەکەی لەوانەیە بەس تەنها ئەوەی وەڵا دکتۆر میزەکان بخۆیە لەوانەیە بەس تەنها بەوە بێت یعنی هیچ وەڵا دکتۆر خواردن ناخوا یا شەو هەڵەسێ دەستەکا بە گریا لە نیوەی شەوە یا لەوانەیە بەدەم خەوە بڕوان نیشانەی مثلا قەلەقی بێتە یعنی مەرج نییە نیشانەکان بێ زەبدوک خۆی بێت گەورەکە خۆی دێت ئەڵێ دکتۆر وەڵا دڵم تەنگە زەوق لە شتەکان وەرناگرم لەزت لە شتەکان وەرناگرم بێتاقەتم هێزم نەماوە تاقەتی ئیشم نییە لە ماڵەوە خۆم بە کەسێکی بێئەرزشە زانم بەس مناڵ نازانێم قسانە بکە مناڵەکە دایکەکە ئێنێ وڵا دکتۆر زۆرە جوڵێت بەڵام کە وەختێ لەگەڵی ئەڕووی سێرەکەی شتێکی تری بەڵێچێ ئەوەی کاک محەممەد لە سێ سادق ماسی لەوە کرد کە خەمۆکی خۆی ئەڵێ خەمۆکی مێ و زۆر قەلەقم و دڵم تەنگە و بیر زۆرەکەمەوە بەڵام نەخۆشی کاک سدیق نەخۆشی خەمۆکی و هەموو نەخۆشیەکی تری دەرونی ناتوانین بە تەلەفۆن تەشخیسی حاڵەتەکە بکەین لەوانەیە زۆر مەوقعی هەبێت زۆر مەوقیفی هەبێتە زۆر شت هەبێتە بتوانین بە تەلەفۆن چارەسەری بکەین کەسێکە لە بۆ نمونە لە خۆکشتنە یا کەسێکە ئەفکارێکی غەریبی هەیە یا کەسێکە بە نەوعێکە ئەتوانین چارەسەری بکەین بەڵام بە تەلەفۆن ناتوانین تەشخیسی کەسەکە بکەین ئەو نیشانەکانی ئەڵێت من عقلم بۆ خەمۆکی بڕوا بەڵام لەوانەیە خۆی قەلەقی بێ شتێکی کە بێتە لەوانەیە من عقلم بۆ قەلەقی بچێ بەڵام لەوانەیە خەمۆکی بێت لەوانەیە کەسیشان نەبێت ئەڵێ بەشێکە لە شیزۆفرینیا نیشانە نەگەتیڤەکانی شیزۆفرینیا لەوانەیە شتێکی ترش بێت ئەڵێ ئەم کەسە مەواد بەکار ناهێنێت مدمین نیە لەسەر مەسەلا مەشروبێ لەسەر کحول لەسەر شتێک لەبەر ئەوە باشتر وایە ئەم کەسە مادەم کوڕێکی گەنجە مادەم بیدایەتی تەمەنیەتی مادەم لەو عمرە ناسکایە و لە عمری پایابوونی نەخۆشیە دەروونیەکانایە باشتر وایە دکتۆرێکی دەرونی بیبینێت دوای ئەوە تەشخیس وەربگرێت و کە تەشخیسی وەرگرت ئیتر پێویست بە دەرمانەکە ئەیاتێ پێویست بە عیلاجی دەرونی ئەکا بۆی ئەکات پێویست بە هەر شتێکەکە پێویستنی بۆی تەرتیبە چەند کاتمان زۆر کەم ماوە لە بەرنامەکە ئەوەی میدیا خان ئەگەر جنابت شتێکت هەبێت لە سەری سپاسی جناب دەکەین تی برایەکە مێ پێژێژن تو قیژەیەکی کردووە ئیتر لەو قیژەوە ئێستا ئەڵێن نیان بردو بەلای پزیشک بەس بەلای مامۆستای ئاینیان بردو خەتەیەکی زۆر بردوویانە بۆلای مامۆستای ئاینی و وابزانم بردووشیانە وتی تیگریتۆڵی بۆ نووسراوە بەڵکەمە ئەمە بە تاکید ئەگەر دکتۆری ئەعساب نیورۆلۆجی ئەوانە بینی بێتیان و تەشخیسی حاڵەتەکەیان کرد بێت چونکە ئەم شتە ئەڵێ شەلەلێکی کەمی هەیە خۆی لەگەڵەوە ئەم قیژەشی لەگەڵە ئەن لەسەر تەشخیسی ئەو دکتۆرە تەشخیسی بۆ کردووە لە سانسە و کەما دەبخستێت سەر تیگریتۆڵ مەعنای ئەوەیە حاڵەتەکە لەوانەیە بەس تەنها بریتی بە لە سرع لە پەرکەم فێ سپاسی جناب دەکەین کە جناب شتێکت ناوێ ببوورە کاتێکمان زۆر بەسەری عێڵە حەزمانەکە زیاتر لە خزمەتا بن ئینشاءڵا لە کاتێکی نزیکترا لە خزمەت دەگەینەوە ئەگەر جناب ڕێنمایەکەتێ بۆ کوی بۆ ئەو کەسانی تەنها ئەوە باس ئەکەم کە کەس چ پیاو بێت چ ژن چ گەورە بێت چ مناڵ هەر شەهادەیەکی هەبێتە لە هەر پلەیەکی مەعیشی و ئیجتیماعی و ئیقتیسادی و سیاسی بێت ئەبێت چەنە ئیهتیمام ئەیا بە چاوی چەنە ئیهتیمامایە بە گوێی چەنە ئیهتیمامایە بە ئەعزاکانی جیسمی لە دەسی لە قاچی لە گوێی لە هەر شوێنێکی دوو ئەوەنە و سێ ئەوەنە ئیهتیمام بە بەلایانی دەرونی خۆی چونکە هەموو کەس معەڕەز نیە بۆی تووشی نەخۆشی دڵ ببێت هەموو کەس معەڕەز نیە بۆی تووشی شەکرە ببێت هەموو کەس معەڕەز نیە بۆی تووشی نەخۆشی گوچیلە ببێت بەڵام هەموو کەس معەڕەزە بۆی تووشی نەخۆشی خەمۆکی ببێت
بشهادة دارو بشهادته بدولمه فقيرته بجنوبياته بقوروبشوكته لبرو بهموكز اهتمام بخويبة واهتمام ببيركنا وكان خويبة اهتمام بخو خواردني خويبة اهتمام بقلقنيو بطاقتيو بشتكاني خويبة واهتمام بابا چن اهتمام يا بجسم خوي او نج اهتمام بابا لا يعني درني خوي سواسي جناب تكني ويسر كوتن تمدرش بو خوازين خوشويستان سواسي بزاني خمان اباسي دكتور دانيال سعدي حامل سبوليتن روسي درون يقين بهي ويسر كوتن تمدرش بو جناب خوشويستانم لير دابم شي وحاتنا كوتاي القيم جاره بو هي وين كتواني بيتوان ملویش که بخیه نسر خرمانی تندروسی اوی برزو خوشیز با هیوایی که همو لایکتان لشساخ و تندروس باشن و که اکتور فرموی اما چنگ هول با دنیا من با جسته خو من ادین با هولش بین درون من تندروس بید با هیوایی بگشن و خواتانه